حەزەکەم دکتۆر باسێک لە چارە سەرەکانی نزمی پەستانی خوێن بکە و دوا ڕێنمایی تۆ چییە بۆ بینەران؟ زۆر باش. ئەگەر کەسێک تاکی بەرزی هەیە ینی بۆیە چارە سەرەکەی و نییە بڵێ کە زەختە داوازی بڕە ئەو بکە. ئەگەر لەو باڵێن ڕستە کورتەیە کورتی کینەوە، ئەگەر زەختە داوازیوە شتێکی سوێر بخۆ، ئەمە بە کورتی. بەڵام بۆی کە دەخیقتر بین، ئەگەر تایبەرزە هەیە ئاو زۆر بخۆرەوە، ئەگەر ڕشانەوە سکچوونە هەیە، ئەگەر ئاو بۆ ناخورێ بە دەمار عیلاج وەرگرە لەلای پزیشکیە لە نەخۆشخانەکانی سلێمانی. ئەگەر بۆتە خورێتەوە گیراوی ئەو ئارەزیان شۆربای برنج بە خوێکی زیادەوە هەر شۆربای برنج هەیە ناتوانێت ئەو ئارەزەکە بخۆت کە تامی ناخۆشە. ئەگەر نەخۆشی کەم خوێنیت هەیە دوایکەوە عیلاجی کەم خوێنی وەرگرە. ئەگەر خانمێکی لە سۆری دووگیانە لە سۆری مانگانەیە و خوێنە زۆر لێ ڕۆشتە، هەمان شێوە ئاویێکی زۆر خۆشتی سوێر بخۆ. ئەگەر کەسێکی بەرزەپەستانی خوێنە هەیە بەڵام هەستەکەی زوزوو تووشی داوازی نەبی، بڕۆڕۆ بۆ لای پزیشکەکە و زوزوو فشاری خوێن بپێوە نەک و داوازینت هەبێ، لە خۆ تۆشتی سوێر مەخۆ بە بەڵگە کە زانیت نزمە ئینجا دەرمانەکەت دەستکاری کە وەکۆی گشتی پرۆسەکە لە ئاوا کۆ بێتەوە، چکە ئێمە ئەم ئاوەی ناوجەستەمانە هەبێتە پاڵنەرێک بووی کە دەمارەکان توان پاڵینێن و فشار بەرزکەنەوە. کاتە کۆنتترۆڵکردنی نزمی پەستانی خوێن دابەزینی زەخەت زۆر ئاسانە لە دەستی خۆمانایە، نەیەڵین کە جەستە ماموشک بێتەوانێت و ئەو هۆکار و نیشانانەشکەتیامانە دەرکەوت، ئەتوانین ئەو چارەسەرانە وەربگرین کە دکتۆر باسی دەوە.